تۆ کە ئەچیتە ژوورێکی تاریکەوە، ئەگەر پێیان وتی کارەبا نییە و بچیتە ژێر زەمینەکە، ئەڵێی دە لایتێکم بدەنێ، ئەرێ و چرایەم بدەنێ با بڕۆم. بۆ هەر شوێنێکی تاریک کە ئەچی، ڕووناکیەکە بەی لەگەڵ خۆت، چونکە تیشکێک ئەبێ بیدا لە شتەکان، شتەکان بداتەوە لە چاوی تۆ، ئەنجا تۆ ئەزانی ئەو شتە چییە، بۆیە تۆ لە تاریکیا شت نابینی. کەوابوو با لەگەڵ ئەم عەلمانیانەیا، با لەگەڵ ئەم بێ دینانەیا لایتێک هەڵگرین و بڕۆینەوە ژێر زەمینە. ئەم لایتە عەقڵە. با پێکەوە هەموومان لەگەڵ عەقڵا ڕەفتار کەین و بزانین ئەقڵی ئێمە کە باوەڕمان بە وەحیەکەش هەیە و وەکو ئەوانیش باوەڕمان بە عەقڵ هەیە، ئاخۆ ئێمە ئەقڵمان ئیڵغا کردۆتەوە یا ئەوان ئەقڵیان پەک خستووە؟ با ئەم گەشتەی عەقڵ بکەین لەگەڵیان. ئەقڵ، مێشک خۆی لە پێنچ ڕێگاوە لە هەستەوەرەکانەوە زانیاریان بۆ دێ. من ئێسە کامێرەیەک لەبەر چاوم ئەبینم، تۆ شاشەیەک ئەبینی، منی تیا ئەبینی. من ئەگەر لە دەشتێکا بم، کەسێک لام وەستاوە مەترێک و 75 سانتیمەترە، ئەڕوا وردە وردە دوورەکەوێتەوە، دوورەکەوێتەوە دەشتێکی تەختیشە ئاوا، ئەم حەجمی ئەم وردە وردە بچووک ئەبێتەوە، بچووک ئەبێتەوە، دەشتەکە هەر پانە هەتا ئەگاتە نوقتەیەک پێی ئەڵێن نقطە التلاشی واتە خاڵی بزر بوون. خۆی ئەو لە حەقیقەتا بزر نەبووە، ون نەبووە، گوم نەبووە، من نایبینم لەوە لەو مەدایە زیاتر. کورتیش نەبۆتەوە، ئەو هەر مەترێک و 75ە. ئەگەر من تەلەفۆنێکم پێ بێ بە یەکێکی تر بڵێم دوای 4 کیلۆمەتر کە ئەو هەر ڕێک ڕۆیشتووە ئاوا، تەلەفۆن بۆ کەسەکە بکەم لەولا بڵێم ئەرێ بێ زەحمەت بۆم بپێوە بزانم باڵای چەندە، لە مەترێک و 75. بەڵام لەبەرچاوی من نەماوە. کەوابوو ئەبێ من لە یەکەم جارەوە هۆشم لەمە بێ کە من لە مەدایەکا شت ئەبینم. ئەم مەدایە چەند کیلۆمەترە حەسەب چاوتیژیمان، بەڵام بە شێوەیەکی گشتی ئینسانەکان هەروەهان، یانی لە دووری 10 مەترەوە 10 کیلۆمەترەوە مەسەلەن خۆ ناکرێ مێروولەیەک ببینی. حەجمی شتەکان فەرقی هەیە، دووری شتەکان فەرقیان هەیە، ئەمە یەکەم شت. کەوابوو مەرج نییە ئەوەی کە من بە چاوم نایبینم وابزانم وجودی نییە. خۆ من موگناتیس نابینم. ئاسنێک ئەبینم، ئاسنێکی تر هەیە، بەس یەکتری ڕاکێش. ئەم ئاسنە کە پێی وترێ موگناتیس، دەرزییەکم لێ ون بوو بە چاو نایدۆزمەوە بۆیە گەڕم، موگناتیسەکە دێنم بەسەر ناوچەکەیا هەڵیەمژێ ڕایەکێشێ و ئەیهێنێ بۆ خۆی. کەوابوو هێزێک لە نێوانی ئەم مەعدەنە و ئەم موگناتیسەیا هەیە، بەڵام خۆ من نایزانم. ئایا ئەگەر من ئەمەم نەزانی و پەیم پێ نەبرد ئەشێ نکوڵی لێ بکەم بڵێم نییە؟ هەستەوەرەکانی تریش هەر ئاوان. من بۆ نەکەم، تۆ بۆ نەکەی، یانی هەموو کەسێکمان. 352 جۆر بۆن کردن بە یەک جار ئەچێتە لوتەوە. بەس تۆ مێشکت تەحلیلی ئەکا خێرا ئەڵێ ئەمانە هەندێکی هەر پێویست ناکا هەر هیچ نین. ئەم بۆنە ناخۆشە لێی دوور کەرەوە ئەم بۆنە خۆشە شتێکی باشە ئەمەیان بکڕە ئەمە مەکڕە ئەمە بۆنی ئاوای ئەوان وایە. ئەمە بۆنێکی شیرینی تیایە بۆنێکی جنسی تیایە و بۆنێکی تاڵی تیایە و بۆنێکی بنباڵی تیایە. هەر یەکێ لەو بۆنانە وردە وردە تۆ جیایەکەیتەوە و لە مێشکا ئەچەسپن هەروەکو بینینەکە. بینینەکە تۆ ئەو کامێرەی لەبەر دەستمایە مەسەلەن 20 وەحدەی تیایە بڵێین 20 وەحدە هی پێشکەوتنی دیقەتی ڕەسم گرتنی شانزە یا نۆ شێوازی ڕەسم گرتنەکە ئیحتیمالاتی تاریک دانان ئنجا چەندی ڕووناکیەکە ئەکا چەند زوومەکە هێنێتە پێشە خۆی ئۆتۆماتیکی هەمووی ئەکا بەڵام چاو 574 ئەوەن وەحدەی تیایە لەوە زۆرترە. ئەوە بیستە ئەو 574ە ئەو ڕەسمانەی کە چاو ئەیگرێ بەردەوام ڕەسمەکان ئەگرێ و ئەینێرێ بۆ مێشک ئەمە مێشکە لەسەر قەراغی مێشک تەبەقەیەکی زۆر تەنک هەیە بالمناسبە ترێ و مێوژیش زۆر مهمە یارمەتی ئەمە ئەدا ئەمە وەکو بێژنگی زانیاریەکان وایە ئەو هەموو زانیارانەی کە لە ڕێگای چاو و جۆچکە و لوت و هەست و ئەمانەوە هاتوون بۆ ئێرە زۆرن ئەمە هەڵیانەبژێرێ هەندێکی فڕێداتەوە دەرەوە. لەبەرئەوە کەڵک نایەن ئەیانخاتە ناو مێشک لە مێشکیشا وەکو کۆمپیوتەر ئەڕوا لە شوێنە خەزنیەک ئەو کاتەی کە تۆ ئەتوێ بۆت دێنێتۆ بۆیە ئەبینی دوای 10 ساڵ تۆ ڕەفیقێکە دەبینی ئەڵێ ئا ئەمە لە مەکتەب پێکەوە بووین ئەمە ئەو کاتەی لە پۆلی پێنج بووین ئەو لە پۆلی باء بوو لە شوعبەی باء لقی باء من لە ئەلف بووم بەڵام ئەمن زۆر جار ئەبینی. نازانم ناوی ئاراسە، ئاسۆیە، ئازادە، ئایەکی پێوە بوو. تۆ ئەو مێشکت لەو کاتەیا ڕەسمەکان دێنێتەوە پێشەوە بۆی هەموویان تەکمیلە بکاتەوە، ڕەسمی مەدرەسەکە، ڕەسمی پۆلەکە، ڕەسمی خۆی چی لەبەرا بوو ئەو کاتەی کە ئەدوینی حەرەکەت کردنی مووی لێ نەهاتبوو ئەو کاتە، دەم و چاوی، شێوەی ئەوانە ئینجا لە ڕی لە گوێچکەتەوە کەم خەلایە ناوەکەی تەبع کردووە بۆیە ناوەکە بیر چۆتەوە بەڵام سیمای دەم و چاو و شوێن و جێگاکە هەمووی بیر نەچوونەتەوە ئەنجا بیرەکەیتەوە ئا ناوی ئەوە بوو دوایی کە ئەڵێن نا ئەمە ناوی کاک ئاسۆیە ئا ئەڵێ باشە ئەنجا بیر لە ناوی باوکی ئەکاتەوە وردە وردە دێتەوە پێش ئەمە تەبع بوونە لەسەر دەماغ ژوورەکانی دەماغ سێڵەکانی دەماغ ئیشیان ئەمانەیە لە ڕێگای بۆن کردنیشەوە تۆ ئەم هەموو بۆنە ئەکەی. لە ڕێگای گوێ گرتنیشەوە هەر بە هەمان شێوە، تەبعەن بۆنەکانیش کە زۆر تێکەڵە بن، جاری وایە هەندێک بوون بۆن کە لووتت دەچووزێنێتەوە، وەکوو بۆنی ئامۆنیا مەسەلەن، یا ئەو قومبەلە غازیانەی کە فڕێدەن پێڵێن ئەشکاوەر کە فرمێسک ئەهێنێ، ئەوانە تەئسیر لە لووت ئەکەن، ئیتر دوای ئەوە هەست بە بۆنی تر بەعزێک ناکەی، یا بۆنێکی قورسی میسکت لە خۆت داوە، دوایی هەست بە بۆنێکی برووت ناکەی، مەسەلەن عەترێکی تر. گوێچکەش وەهایە. یەکێک تۆ بانگەکا، لە مەسافەیەک و لێرەوە قسەت لەگەڵ ئەکا، گوێت لێیەتی، لە مەدای 20 بۆ 60 وەحدەی خۆی هەیە، وای پێ بترێ، لەم 20 بۆ شەستەوە تۆ گوێت لێیە، دوایی ئەڕواتە ئەو لاتر ئیتر لە بیستەکە دوور ئەکەوێتەوە تۆ ئیتر گوێت لێ نابێ، بەس ئەو هەر بانگت دەکا، هەر بەس هەمان نەبرەی سەوتی بانگت دەکا، بەڵام شەپۆلەکان ناگەنە گوێچکەی تۆ. گوێچکەش بە هەمان شێوە ئەنواع و ئەشکاڵ سەوت ئەڕواتە ناوە بەڵام گوێچکە خۆی جیایەکاتەوە ئەڵێ تۆ پێویستت بەم بڕەی سەیارەیە نەبوو پێویستت بەم جۆرە شتە نەبوو بەڵام کە حادیسەیەک ڕووەدا ئەڵێ ئا من گوێم لە ئیسعافێکیش بوو لێرەوە ڕۆشت سەوتی ئیسعافەکە هاتۆتە گوێچکەت تۆ ئیهتیمامت پێ نەداوە بەڵام کە ئەڵێن حادیسەیەکی وا ڕووی دا فڵان کەس نەخۆش بوو سەیارەی ئیسعاف هات بە دوای ئەڵێ ئا وەڵا سەعات چوار تەقریبەن چوار چوار و نیو بوو سەیارەی ئیسعافەکە گوێم لێ بوو لێرەوە ئەڕۆیشت بەڵام تۆ یەکەم جار تەسجیلت نەکردووە بەس خۆی مێشک ڕای گرتووە دەماغت ڕای گرتووە گوێچکەشت هەڵی گرتووە ئینجا ئەو سەوتانەی تۆ پێویستت پێیەتی زاکرەت ئیهتیمامێکی زۆرتر پێدا مێشکت پێ دەڵێ ئەڵێ ئیهتیمام بەمانە زۆرتر بدە جا قیرائەتی قورئانە گۆرانی وتنە یا قورئان خوێندنە ئینجا حوزەیفیە یا مەنشاویە زەکەریایە یان گۆرانی بێژێکی ترە هەر کەسێک کە هەیە تۆ ئیتر ئەم لەحنانە وردە وردە هەڵەگری بۆی زاکرەت کەی پێویستت پێی بوو بۆت دێنێتەوە ئینجا وردە وردە ئەیڵێیتەوە تاکوو فێرەبی بەو شێوەیە.